ڕابە ڕۆڵە نەبەردەکەم، ڕابە شارە شەهیدەکەم، ڕابە هاوار و فرمێسکی خۆڵەمێشی کۆرپەکانت بشۆرەوە، ڕابە ویژدان و جوامێری بەسەر ئەم دنیا دونیەدا ببەشەوە. مانایەکی نوێ بۆ تاوان، بۆ یەکسانی و برایەتی درۆزنانەی تۆڕ و ماسی و پەت و گەردن بدۆزەوە. ڕابە ڕۆڵە جوامێرەکەم، ڕابە شارە شەهیدەکەم. هەڵەبجە ئاوێنەی ڕۆحە، شەپۆلێکی پەنابەرە، شەو لە یەخەی تاریکی و مەترسی دەدات، تەرمێکە لە کفن و تاتەشۆر یاخی بووە، چرایەکە هەژارانی ئەم سەردەمە هەڵیدەکەن. هەڵەبجە هەرێمی ژانە، وڵاتی بێ وڵاتانە. هەڵەبجە هەرەسی هەقە، چنگێک خۆڵە خوێن دەیدێرێ. داستانێکە بەیان لە زام دایدەتاشێ. لەسەر تەم و دارستان و خۆڵەمێش دەینووسێتەوە. داستانێکە ڕووبار بە دەم گریانەوە بۆ گیا، دەریا، بۆ کەنار و تریفەی دەگێڕێتەوە. هەڵەبجە ئاوێنەی ڕۆحە. هەڵەبجە ئاوێنەی ڕۆحە. هەڵەبجە درەختی خوێنە، خۆڵ دەیدێرێ، سەری بڕاوی حوسەینە، بە وڵاتاندا دەیگێڕن. چریکەیەکی زامدارە، ئەم هەرێمە دەهەژێنێ، زەوی بێدار دەکاتەوە، لوتکە و بنار ڕادەژێنێ. هەڵەبجە درەختی خۆڵە، خوێن دەیدێرێ، مەچەکێکی پەڕێنراوە، لە گۆڕەوە دەرهاتووە، دەروازەی گەردوون و ئاشتی و ویژدان دەکوتێ. سروودێکە زەحمەتکێشان بە یەک گەروو دەیچڕنەوە، هەڵەبجە ژانی سەردەمە، هەڵەبجە هەرێمی تەمە، هەڵەبجە ئایندەمانە، هەڵەبجە مەرگی یەزدانە، هەڵەبجە مەرگی یەزدانە. با هەڵەبجە دوا سیمفۆنیای ئەمشەوە بێ. با هەڵەبجە دوا سیمفۆنیای ئەمشەوە بێ. با هەڵەبجە پەیامی سووری نەوە بێ. با دوا ئەنفال، با دوا کەرنەڤاڵی خوێن و برینی ئەبەدی. با دوا کەرنەڤاڵی خوێن و برینی ئەبەدی ڕوحی نەتەوە بێ. با هەڵەبجە، با هەڵەبجە تا هەتایە هەڵەبجە بێ، هەڵەبجە بێ هەی لۆ.